بەن. باوکە تکایە مەڕۆ، باوکە تکایە مەڕۆ، بەجێمان مەهێڵن. تکایە مەیان بەن، وەستن، واز لە دایکم بێنن تکایە. تکایە واز لە دایکم بێنن، تکایە مەیبەن، وازیان لێ بێنن تکایە. دایکە بەجێ مێڵە. تەواو کاکە گیان وا مەکە تەواو. تکایە واز لە دایکم و باوکم بێنن تکایە. دایکە باوکە مەیان بەن. وا مەکە دایکە مەڕۆ. ئاسیا تەواو. دایکە. تکایە مەیان بەن. دایکە. تەواو کوڕەکەم بۆستە تەواو بەسە. من چی دەکەم مامە؟ ئەوە من چی دەکەم مامە؟ دایکم دەنێژم واروەها باوکیشم. من چی دەکەم چی دەکەم؟ دایکە ژیان لە چیرۆکەکانی تۆ نەچوو، سەرەتایەکی غەمگین و بە شادیە کۆتایی بێت. هەمووان هاتن مشتێک شادیان دایە دەستمان و ئێستا ڕۆیشتوون، خەمگینیمان لێ ڕژێت. باوکە ژیان لە قسەکانی تۆ نەچوو، وتت بۆ ئەوەی بەدەستی بێنی ماندوو بە، بەرەو ڕووی بڕۆ. ماندوو بووم بۆی ڕۆیشتم، بەڵام زیاتر لێم دوورکەوتەوە. خوشکەکەم ژیان لە یارییەکانی تۆ نەچوو کە پەرشوبڵاو دەکردن، دواتر ماندووە بووی لە پێچانەوەیان. بە هەموو شاردا هەموو شەوێک پەرشوبڵاو ئەبم و دواتر چەندە ماندوو بم خۆم بۆ کۆ ناکرێتەوە. براکەم ژیان کەسی وەکو تۆی نەینا سەر ڕێگام. شەڕی گەورە دواتر لەسەر سفرەی ئێوارە وەکو ئەوەی هیچ نەبووبێت ئاشتە بووینەوە. لەگەڵ هەر کەسێک تۆزە شەڕم کردبێت ڕۆیشت و نەگەڕایەوە. دایکە میهرەبانەکەم، باوکە ماندووەکەم، خوشکەکەم، براکەم، سەر لەسەر شانی کامتان دابنێم؟ لە دەرەوەی ماڵی خۆمان ژیان زۆر هیچ دەرچوو. زنجیرە درامای خوشک و براکانم شەوی شەممە کاتژمێر 7:30، دووبارە بوونەوەی لە ڕۆژدا کاتژمێر 11 لە نیو ڵاین.